وەکی ڕێککخراو قوتابیان کوردستانی بریار دای بەری دو هەفتیە جدوی هەیوهشت تا ئەفروکە بیستی هەشت کو کەمپینەکا ئیمزا كۆمکردنه بکات بۆ پشتوانیا ئازادکردنا هەردوو کادرین کۆمەڵە ئیسلامی کوردستان مامۆستا سەعدی مستەفا و سەرهەد عوثمان سوپاس بۆ خودێ و پاشی هەمی کەسێت ئیمزاکرین ئەم وەک ڕێککخراو قوتابیان کوردستانی شیان کۆمەکا مەزن یا ئیمزا خر وەکەین لەسەرانسەری کوردستان نزیکەی ده هەزار ئیمزامان کۆکردەوە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە هەولێر لە سلێمانی لە هەڵەبجە لە ڕانیە و ئەوە چالاکی دووهەمە ئەگەر ئەو کادیرانەمان ئازاد نەکرێن ئەوە چالاکی دیکەی مەدەنیانە دەگرینە بەر قۆناغەکانی تری ئەو کەمپینە ڕادەگەیەنین ئەمانەش بەشێکن لەو ئیمزایانەی کە کۆکراونەتەوە جێی دەستخۆشیە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە پەرۆشێکی زۆرەوە لەگەڵ تیمەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان ئامادە بوون کە ئیمزا بکەن بۆ پشتگیریکردن لە دژی دەستگیرکردنی ئەو کادیرانەمان زیانە بە کتابی ڕسمی ئاراستی لایەنە پەیوەندیدارەکان لە ئەنجومەنی ئاسایش وەزارەتی ناوخۆ پەرلەمان حکومەت سەرجەم کۆنسوڵیەکان لە هەرێمی کوردستانەکەی نەگەر وەڵاممان وەرنەگرتەوە تاکوو ماوەیەکی دیاریکراو لە کتابەکە ئاراستەیەکەین ئەو کاتە هەموو ڕێککارێکی مەدەنیانە هەموو خەباتێکی مەدەنی لەبەردەم ئێمە کراوەیە و ئێمە هەموو خەباتێک ئەنجامە دەین تاوەکو ئەو کادیرانەمان ئازاد دەکرێن و دەگەڕێنەوە ناومان کەیسانە هیچیان لەسەر نییە و تەنها سزایەکی سیاسیە سزای سیاسی کۆمەڵی ئیسلامیە ئەو دوو کادیرە خراونەتە ناو زیندان ئێمە ئەمە بەرناڕەوە ئەزانین و سەرجەم ئۆتۆمەتانە ڕەدەکەینەوە ئاسایش هەموو دام و دەزگاکان بە ڕسمی ڕایان گەیاندووە کە ئەمە کەیسێکی سیاسیە بڕۆن چارەسەری سیاسی بەبدۆزنەوە.